بسنسی بچوک بەشی هەرە زۆری کێشە ئەساسیەکە ئەوەیە خاوەنەکەی لە یەکەم ڕۆژە چاوەڕێیە ئەو بسنسە ئەم بەخێو بکات. ئەمە گەورەترین کێشەیە. یعنی ئەگەر نمونەیەکی سادە بێنمەوە، من یەکێک لەو دۆست و بەڕێزانە ڕۆژێک هات بۆ لامان، کوڕەکەی خۆی لەگەڵ بوو، وتی ئەم کوڕە ژنمان بۆ هێناوە، سەیارم بۆ کڕیوە، کرێ شوقەکەی بۆ ئەدەم، ئێستا ئەمانەوێ دوکانێکی بۆ دابنێن. بۆ دوکانەکە پێویستمان بە بڕە پارەیەەکە. وتم زۆر باشە، تۆ ئەم کوڕە بەڕێزە ئێستا هیچ داهات و دەسمایەکی هەیە؟ وتی نەخێر. ئێ بەلای کەمەوە خێزانێک ئەمڕۆ کەمترین دەست پێوە گر زۆرترین دەست پێوە گرتنی هەبێ پێویستی بە 500,000 هەیە. دوکانێکیشی بۆ ئەگریت کە ئەم دوکانش لە 250,000 دینارەوە، ئەگەر دوکانێکی زۆر لاوەکیش بێ تا 400,000 دینار، ئەمە کەمترین نرخی دوکانە لەسەر ئاستی شاری سلێمانیە بە نمونە. یعنی کەواتە ئەمە 750 بۆ 900,000 دینار مانگانە بە مەرجێک کە تۆ کرێی شوقەکەشی بۆ ئەدەی، یعنی کرێی تۆی ناوێ، کەواتە ئەم دوکانە ئەم بەڕێزە کە دای ئەنێت هەر لە یەکەم مانگا ئەگەر 900,000 دینار زیاتر قازانجی دەست نەکەوێ، واتە زەرری کردووە. بۆ چونگە کەسێکی برسی هاتووە ئەم دوکانەی داناوە، کە کەسێک کە پرۆژەیەک دائێنێ، دوکانێک، مارکێتێکی بچووک دائێنێ، عەرەبانەیەک شتی لەسەر ئەفرۆشێ، ئەبێ تۆ سەرەتا توانا مرۆییەکانی خۆت، سەرمایەی خۆت بخەیتە خزمەتی ئەم بزنسەوە بۆ ئەوەی دروسی بکەی ئەو لە یەکەم ڕۆژە ناتوانێ وەڵامی تۆ بداتەوە، بەڵکو ئەبێت تۆ ئەو بەخێو بکەی تا ئەگاتە ئاستی وەڵامدانەوەی تۆ. بەشی هەر زۆری ئەو بەڕێزانەی کە کارەکەن لە کۆڵانێکە دوکانێکدانێ، لە شوێنێکی نیمچە استراتیژیە مارکێتێکدانێ، هەر لە یەکەم ڕۆژە خاوەنی بە مارکێتەکە 750,000 ملیۆنێک کرێی لەسەردانەوە. خۆی و دوو شاگردی هەیە، ئەگەر هەر یەکەیان 400,000شی بداتێ، خۆیشی بەلای کەمەوە ملیۆنێک دینار بۆ خۆی حسابکە، کەواتە ڕۆژانە ئەم بەڕێزە مانگانە 2,800,000 ئەوێت، تۆ بڵێ 3 ملیۆن، کەواتە هەموو ڕۆژێ ئەبێ 100,000 دینار قانزاج سفر کەیتەوە. 100,000 دینار ئێتۆ لە سەرەتای دەست پێکردنی کارەکەتە، لەوانەیە لە یەکەم مانگا، لە یەکەم ڕۆژی یەکەم مانگا هیچ نەفرۆشی، لە هەفتەی یەکەمە، لە مانگی یەکەمە ئەوەی ئەفرۆشی هەمووی بەهاکەی نەگاتە 100,000 دینار. یعنی یا ئەگەر بشگاتە ملیۆنێک دینار، قازانجەکەی نەگاتە ڕێژەی 100,000 دینار. بۆیە ئەو کەسانەی کە بە گیرفانی خاڵی پرۆژە دائێنن، دوکانداریەکەن، پشت دەست بۆ هەر کار و کەسابەتێکە بن، یەکەم مەترسی ئەوەیە کە خودی ئەم کەسە کە خاوەنە خۆی مەترسیە بەسەر پرۆژەکەی خۆیەوە، بۆ چونکە ئەوێ لێی ببات، ئەوێ لێی هەڵبگرێتەوە. کەمادەم بیەوێ لێی ببا، ئەو لێی کەمە بێتەوە. ئەم لە قۆناغێکایە ئێستا تۆ ئەوێ لێی زیاد بکەی، هیچت لێی نەوێ بۆ ئەوەی وردە وردە خۆی بەخێو بکات.